جوان فکر بکەوە، کارتی زانیاری و کارتی نیشتیمانی لە کێ دانایە؟ نازانم، ئەم نازانم ئەتو باسی چ دەکەی. هەستە بڕۆ دەرێ، هەستە، هەستە، تو تێ بمکوژی، هەستە بڕۆ دەرێ، هەستە. کاک نەجات، ئەو مارە لۆ تێک چووە؟ بە دوای کارتی نیشتیمانی و زانیاریدا دەگەڕام. کاک نەجات، ئەگەر لە دووی کارتی نیشتیمانی دەگەڕێ، دەبی مارەکەی وا تێک دەی؟ ئەو مارەی جەنابت لە مێژە تێک چووە. ئێستا کە ئەمن هاتیتمەوە تێک ناچی. ئەمن ئێستا دەزانم کو خزمەتی بابی خۆم دەکەم. کوڕم، ئەمن زۆر لە مێژە خزمەتی دەکەم، ئەو قسە قەڵەوانە چیە دەکەی؟ ئەدی دختۆرەکەی لۆم گرتیە من؟ دیارە لۆیە وەزعی وایە. بابە جان، وەرە بڕۆین. چێ؟ ئەمن؟ چێ؟ دکتۆرەکەمە، دکتۆر، دکتۆر. ها، ها، مام فارس. چێ هەم دەبەی؟ بەمە حەمامی سەرت دەشۆم، وەرە. حەمام. سەرت دەشۆم، تا هەستم کرد. نازانم میر داچی سەری شوشتیە یان نا. ئەتو داکی میری دەناسی؟ ئەوگۆ کێنە؟ بڕۆ لە دەرێ، ئەوگۆ ناناسم، بڕۆ لە دەرێ، بڕۆ، بڕۆ ئەوگۆم ناوێ، بڕۆ لە دەرێ. مام فارس، مام فارس، وەرە با بچینە حەمامە، هێور بۆ دەی. باشە؟ بڕۆ ئامۆزا، بڕۆ ئامۆزا، بڕۆ. باوکە گیان برسیت نییە؟ کچم کەی وەختی نانیە درم وەختە بتەقی. ئاخر لەبەر مام فارس برسیە بێ دەچم خواردن دروست دەکەم. بڕۆ نانەکی حازر کە. ئەو کارتەی نەبینمەوە میر هەموو سەروەت و سامانی بابی بە ناوی خۆی دەکا و منیش دەست بە تاڵی لۆی دەرەچم. باوکە گیان برسیت نییە؟ کچم کەی وەختی نانە؟ من مێشکم لای ئەو کارتە نیشتیمانیەیە. ئەرێ نەبڕایەوە ئیتە بەسی کە باوکە گیان. کچم ئەتوو لەو کوڕی نیزیکی بەڕای تۆ ئەو کوڕە نەیشاردتەوە؟ باوکە میر کوڕێکی زۆر فەقیرە ئەو شتانە ناکات. کچێ ئەتوو چسوانی ئەم بڕوا ناکەم هەمووی لە بن سەری ئەو کوڕەیە. وەرە بابە گیان وەرە بە قوربانت بم. ئەڵا مامی منیان چەند جوان شتووە وەرە دانیشە مامی گیان وەرە دانیشە. با من بڕۆم خواردنی بۆ بێنم. ئەرێ وەڵا شتێک لە بۆ بینە. بابە تێنیت نییە؟ ئەمن و تۆ حسابمان مایە ها؟ پێکەوە قسەی دەکەین. بابە گیان بە قوربان چ ڕێشتی. تاو بێ بە ئەوە چییە؟ ئەوە نازانم چوزانم. ئەوە ئەوەیە کە لە دووی دەگەڕێ. هەو ئەگ ئافەرین کوڕی مەرد. ئەمن پێویستم ئە بەوانە بوو. بەڕاستی پیاوی. هەنارتم کاک نەزر. بابە جان نانەکەت قوربان. جا برسیم نییە ناخۆم. نا نا قوربانە. تۆ بیە بە من حەزەکەم. ئەی تۆ نان ناخۆی؟ نا وەڵا من برسیم نییە. دەی دەم کە. کاک نەجات ناخۆم. ئەوە لەگەڵ ئاشنا خانیش قسەم کرد. دکتۆرەکەیە دکتۆری زەهایمەرە. جا ناوی چ بوو ئاشنا خان؟ دکتۆر کاوێس باوکە. ئا دکتۆر کاوێس دەرێن دکتۆرەکی زۆر باشە. ئەتوو ڕەئیت چیە لەسەر وەی؟ کوڕم بەدڵی خۆت بکە. ئێ دە زۆر باشە گەر وابێ ئێستا تەلەفۆنی. تەلەفۆن لە چیە؟ ئەلۆ باش کاک دکتۆر کاوێس.